دەربارەی قورئان خوای گەورە فەرمە ذلک الکتاب لا ریب فیه، بە هیچ شێوەیەک گومان و دوودڵی و ڕاڕایی تیا نیە. هیچ جۆرێکی گومان، هیچ جۆرێکی شەک، هیچ جۆرێکی دوودڵی، هیچ جورێکی ڕاڕایی لە قورئانەکەیا نیە. قورئان هەمووی کەلامی خوای پەروەردگارە. گومان لەوە نیە کە هەمووی کەلامی خوای پەروەردگارە، گومان لەوەش نیە کە خوای پەروەردگار ناردوێتی خوارەوە، گومان لەوەشا نیە کە قورئانەکە بە سەلامەتی ماوە. چونکە خوای گەورە فەرمی ئینا نحن نزلنا الذکر وإنا له لحافظون، هەمووشی بە صفەتی ئیسم هێناوە، جوملەکەش بە ئینە دەستی پێکردو هەمووی تەئکیدە لەسەر یەکتری. دەربارەی قیامەت دەفەرمێ یوم لا مرد له من الله ربنا إنك جامع الناس ليوم لا ريب فيه. ئەی خوای پەروەردگار تۆ ڕۆژێک دێ کە ئەم هەموو خەڵکە هەمووی کۆ ئەکەیتەوە لە ڕۆژێکە کە هیچ جۆرە گومانێکی بۆ ناچێ. کە حەتمیە ئەم خەڵکە نمونەیەکیان لەبەر چاوە ئەخەون وەکو مردن هەڵەستنەوە بێدارەبنەوە لە خەبەریان خەبەریان نەبێتەوە هەر بەو شێوەیەش زیندوو ئەکرێنەوە بۆ ڕۆژی قیامەت وان الساعة آتیە لا ریب فیها ڕۆژی قیامەت حەتمەن دێت و هیچ گومانێکی تیا نیە.